ئاشتی پەروەرگارتان لێ بێت ئەزیزان و خۆشەویستانم لە وانەی سێم بە خزمەتتان شاد بووینەوە لەم وانەیە درێژە بە وانەی دووەم ئەدەین کەمێک باسی ڕووکاڵی بەرنامەی پرایمەرەکەین و بە دەستکاری کردنەوە واتە لە ڕێگای تەطبیقەوە باسی ڕووکاڵەکەی ئەەکەین بۆ ئەوەی زیاتر ئاشنا بن بە ئەدۆ پرایمەر کە ئەتوانی چی پێ بکەین لێرانە ئێمە وانەی دووەم پرۆژێکمان دروست کرد دوێنێ لە وانەی دووەم ئەمە پرۆژەیە بۆ ئەمڕۆ پرۆژێکی تر دروست بکەین بە ناوی وانەی سێیەم کلیک لەسەر new project دەکەین بۆ دروستکردنی پرۆژەیەکی نوێ کەمێک چاوەڕێ ئەەکەین تاوەکو window ی window یەکمان بۆ ئەبێتەوە بۆ داخڵکردنی ناو و تایبەتمەندیەکانی ئەو پرۆژەی کە ئەو پرۆژە نوێی کە ئەمانەوێ دروستی کەین ئێستا ئەم window یەمان بۆ بۆ بیەوە بۆ ئەوەی ناوی پرۆژەکە بنووسین ئەنووسین وانەی سێیەم ئەم location ەکە ئەەکەینە ڤیدیۆی دێینە دەرەوە لە ڤیدیۆی دووەم دێینە سەر ڤیدیۆی سێ ئەوە select دەکەین ئەو تایبەتمەندیانەی کە دوێنێ دیاریمان کرد وتمانەکەینە HDFV لێرانەش دەستکاری ئەوکانی ترمان نەکرد دواتر کلیک لەسەر OK ئەکەین کەمێک چاوەڕێ ئەەکەین تاوەکو window ی پرۆژەکەمان ئابێتەوە کە بە تایبەتمەندیەکانیەوە ئەو شاشە سەرەکیەی کە پاشەوەی کە پرۆژێکمان دروست کرد ئەبێتەوە ئەمە بەم شێوەیە شاشەی screen ی بەرنامەکەمان بۆ بیەوە بە خێرایی ئەوەی کە دوێنێ باسمان کرد ئەمڕۆ دووبارەی ئەەکەینەوە وتمان ئەم بەشەیە بەشی هێنانی file ە بۆ ناو بەرنامەکەمان بۆ ناو پرۆژەمان بۆ منە file ی سەوتە ڤیدیۆیە هەر شتێکە ئەوە یەکێک لە تایبەتمەندیەکانی بوو دواتر هێنانی effect ە history ئەو مێژووی کە پێشتر دامان خەزمان پێوەیان بەکارمان هێنا نەرکەر لێرانە کۆمەڵە ڕەنگێکی داوە توانین بۆ منە لێرە بەشی history گەر شتێکمان خەزن کردبێ لێرە پیشانمانەدا effects بگرن effects ئەتوان لێرە بە کەیفی خۆمان search بکەین لە effect ەکان info کۆمەڵە زانیاریک کە لێرە نیمانە library ئەو کتێبخانانەی کە هەمانە کە بەپێی ئەوەی کە ئێمە دامان بەزاندووە بۆ layer ە یان هەر شتێکی ترە لە ناوی تایەتی ئەوەی تر media browse ە چتە ناو کۆمپیوتەری خۆت ئەوە دیسکەکانی کۆمپیوتەری خۆتن بۆ ئەوەی بیکەیتەوە file ێک بێنی دواترەوە وانەی سێم ناوی پرۆژەکە تێمان کلیک لەسەر وانەی سێمەکە کە پرۆژەکەمانە دواتر دێن double click لێرە ئەکەین ئەچین بە کۆمەڵە ڤیدیۆیەک و شتێک بێنین ئێستا من ئەم ڤیدیۆیەمان هەیە ئەم ڤیدیۆیە ئەمە open ەکەم ئەمە ڤیدیۆیەکم هێنا لێرانە وتم ئەگەر بێم لەسەرەوە ئەوە بکەمە sequence بکەمە source ببورن double click لەسەر ئەوە بکەم ئەوە ڤیدیۆکە لێرەوە چۆ بەشی سەرەوە بۆ پیشاندا ئەوە چۆ بەشی سەرەوە بۆ پیشاندان ئێستا لە حاڵەتی پیشاندانە دواتر وتم دەبێت لێرانەش sequence ێک دروست بکەین سا لێرە نووسرایە drop media here to create sequence drop یعنی ڕای کێشە بۆ ئێرانە بۆ ئەوەی sequence ێک دروست ببێ و یەکێک لە حاڵەتەکان حاڵەتی دووەم لێرە کلیکەکەین لەسەر ئێرانە چنە سەر new item new item ێک دروست دەکەین بە کامە ناو بە sequence چۆنە تا ئێستا sequence مان دروست نەکرد وتمان دێنە سەر HDV کە باشترین دیقەیە لە بۆ دروستکردنی sequence بە 4K دێن کلیک لەسەر ئەمە ئەکەین دواتر ناوی sequence ەکەمان نەنووسین وانەی سێیەم. okay ئەوە sequence یشمان دروست کرد ئەوە sequence بەو شێوەیە هات ئەم شاشەی سەرەوە وتمان بۆ ئەوەی کە لێرە هەر گۆڕانکاری هەر دیزینێکی لەسەرەوە پیشانەدا و لێرانەش وتمان ئێمە بەشی ڤیدیۆیە ئەمە بەر ئەم بەشە ئەم لەم بین لەم خەتەیە ئەوەی خوارەوەش بەشی دەنگەکەیە ئەگەر من ئەم ڤیدیۆیە ڕاکێشم ئستا چۆن بتوانم کە ئەوە بێن دوێنشمان باس کرد ئەوە چەکەین کلیک ئەەکەین کلیکمان بەرنادین با ئەکێشین دێنینە ئەم بەشیان ئەمە ڤیدیۆکە بوو کە هێنامە سیرکەین ئەوە کێشێکمان هەیە بەبێ دەنگ دێ مەڕەشکەینەوە بزانین کێشە ئەم ڤیدیۆیە چییە بۆ بێدەنگ دێ کێشەکەی ئەوە بوو ئێمە ئەو کلیکمان لەسەر ئەو V یەکە کرد بوو کە کلیک لەسەر ئەو V یەکە بکەی ڕێگە بە سەوتەکە نادا بێنێ ستا بۆ منە ئەمە ڕەشکەینەوە ئەگەر ئەو حاڵەتە لای ئێوەش هەبوو ئەگەر کلیکمان لەسەر V یەکەکە کردبوو یعنی بەبێ سەوتەکە باشە سەوتەکەی لێ ڕەشەکاتەوە ئەوە کە دێنی بەو شێوێ ئەگەر کلیکمان لەسەر ئەی V یەکە کردبوو تەنها سەوتەکە دێنێ بەبێ وێنە ڤیدیۆ کتەیە هەتەوێ بکەیتە وێنە ڤیدیۆ کتێ بتەوێ بکەیتە سەوت کلی لەسەر ئەی وەنەکەی ئەوە چیت کرد ئەوە کە ڕایەکێشی کە ڕایەکێشی تەنها سەوتەکەی دێ ڤیدیۆکەی نایە ئەگەر بێت و V یەکەکەت لێدا عنی بەس ڤیوەکەی بێ ئەی یعنی audio V یعنی ڤیدیۆ ئەوەی سەرۆ بەس ڤیدیۆکە دە سەوتەکە نایە ئەوەی خوارەوەش بەس ئەوەکە دێ ئەوە یەکێک لەو تێبینیانە بوو کە گرنگ بوو ئەگەر لامان بێت دەتوانین سەوت و سوورەکە بێ ئێستا بۆ نمونە ئێستا ئەو ڤیدیۆیەمان هێنا okay ئێستا لەم ڤیدیۆیە باسی چۆنیەتی بڕینی ڤیدیۆ ئەەکەین بۆ منە ڤیدیۆکە ببڕین دواتر بۆ منە لە شوێنشکە بیلەکینینەوە یاخود insert ی سەر ڤیدیۆیەکی تری بکەین یعنی زیاتر لە بۆ بڕین لەقتە بڕین هینانە دەرەوەی لەقتە باسی ئەو شتانە ئەەکەین لەم وانەیە سەرەتا ئێستا ئێمە دێین ئەمە کەمێک ئەمە ڤیدیۆکەمان زۆرە کەمێک بەو شێوەیە لێ ئەەکەین هەتا دێین ئەوە هەمووی سیر بکەن هەتا ئێرانە okay هەتا پێش بێنە ئێرانە بە ئەوە کەمێک لێرانە بچووکی بکەینەوە بە لێمان دیار بێ بەڵێ با بڕۆین کەمێک ئەها ئەمە سەرەتای لەقتەی دووەم دێ ئەمە ئەبڕین لێرانە لە بەشی سەرەوە جا ئێوە لەوانەیە لەورە بێ هیچ کێشەیەکی نییە لەوانەیە لێرە بێ لە سەرەوە بێ هیچ فەرقی نییە لە هەر شوێنێک ئەم کۆمەڵە icon ە هەبوون icon یعنی هێمە ئەم کۆمەڵە هێمە هەبن چەند تا لێرە ئەگەر سەیرکەین بەشێکمان هەیە وەکو موس سەیرکەن موس کە ئیشی crop ەکە ئیشی بڕینەکە باشە ئەوە کلیکێم لەسەر کرد یان split جوداکردنەوە شەقکردن شتێک لە نێوەند شەقکە پێ بگرێت split کردن دابشکردن ئەوە کلیکم لەسەر ئەم موسە کرد موسەکەم هێنا دێنم لەسەر ڤیدیۆکە سیرکە کە کلیکم لێ کرد یەک ئەوە ها ڕێک هێمای ئەوەی دامن موسەکە کە کلیکێکەکەم ڕێک ئەمەی کردە دوو بەشەوە بە سەوت و ڤیدیۆکەوە okay ئەوە ڤیدیۆکەمان بە ئەم بەشیان جیامان کردەوە نزیکەی دوو دقەیەکە بێ نزیکەی دوو دقەیەکە بێ ئەها ئەم ڤیدیۆ ئێستا من دوو ڤیدیۆم هەیە دوو پارچە ڤیدیۆ چۆن ئەو دوو ڤیدیۆیە بە شێوەیەکی جوان لەسەر یەک یاخود پێکەوە ئەیلیکێنم بە شێوەیەکی جوان سەرەتا ئەو ڤیدیۆی کە ڤیدیۆ ڕئیسیەکەیە دەبێ هەمیشە لەسەرەوە بی ئێستا ئەو ڤیدیۆیە دەبێ ئەوە بینە سەرەوە ئەوەش بێنینە خوارەوە ئەو ڤیدیۆی کە insert دەبێ دەبێ لە خوارەوە بێ یعنی ئەوەی کە insert دەبێ دەبێ لە خوارە بێ بە ئەو ڤیدیۆ بەو شێوەیە لێ بکەین ئەوە چیمان کرد ئەومان بردە سەرەوە ڤیدیۆکە سەوتەکەشمان هێنا خوارەوە ئەو ڤیدیۆی ترمان هێنا ژێرەوە لەوانە ئێمە چەند سانیەک بمانەوێت لە ژێرەوە بێ زۆر نەبێ یعنی تەنها کەمێک بێ چۆن ئەگەر زۆر بێ ناشرین نەبێ دەبێت شتێکی جوان بێت کە هەم بینەر کە سەیرێکە کاریگەری خۆی بەجێ بێڵێ بۆ منە ئەو هەندستانیە. okay ئێستا گەر ئەوەکەین ڕێک وا لێ ها سەیرکەین ڤیدیۆکەمان ها سەیرکە زۆر بەڕەقی گۆڕدرا بەڵام ئێستا ئێمە چیەکەین ئەم ڤیدیۆیە کە لێرە هەمانە ڤیدیۆ یەکەم وای لێکەین کە سەب سەبرا تاوەکو گاتە ئێرانە ناتۆخ بێت بزر بێ و ڤیدیۆی تر بێ ئەوە چەکەن کلیک لەسەر ئێراکەین لەسەر ئەم بەشیانەکەین دواتر دێنە کلیک لەسەر ئەو سەحمە ئەەکەین دێن بەشی effect control هەڵەبژێرین وتمان effect control هەموو ئیفێکتەکانی ئێمەی تایە بۆ ئەوەی من ئا ئەم بەشە ئەم بەشە وای لێ بکەم پێویستم بە چییە پێویستم بەوەیە کە بێمە بەشی خوارەوە لە بەشی خوارەوە ئۆبجێکتمان هەیە ئەوە گەر بەو شێوەیە insert ن سیرکە سیرکە چەند بە جوانی insert ە بێ وەکینە سەپاسە ئەویان کە لێرە کە لەم بەشەیە ماوسەکەم ئەم ماوسە ڕاکێشە بیهێنە کۆتایی ئەم بەشەیە بیهێنە کۆتایی ئەم بەشە ئەمەی لێرانە هەمانە ئەم بەشە ئەم شاشەیە لە تەنیشت ئیفێکتەکە بەلای دەستە ڕاستەوە لە عین بەو شێوەیە ئەم خەتەی هەیە بۆ ئەوەی بچووکی کەیتەوە ئێستا ئەمە کەمێک بچووکەکەینەوە سەیرکە ئەم فاسیلەیە ئەمە فاسیلەی ڤیدیۆکەیە کە ئەگاتە کۆتایەکەی لێرانە کلیک لەسەر ئەو بازنە ئەەکەم لە ناوەندێ ئەوە لە بۆ چیە ئەدی فرێمێکم بۆ ئەەکە کە لەم شوێنەیدا ئەنێم دواتر لێرە چی لێکەم ئەمە ئەەکەمە سفر ئەمە ئەەکەمە سفر سەیری ڤیددیوکە بکەینەوە ئەوە ئەوە insert ێک بوو بەچی بە ئەوەی کە ڤیددیوکەمان سەرەتا کامل ئەو ڤیددیوی کە لەسەرەوە هەمانە ئەوەی background ەکەمان لە ژێرەوە بۆ دانا background ڤیددیوەک کە بڕیمان کرمانە background ڤیددیۆی کە insert ە بێ ئەو ڤیددیوێک لەسەرەوەیە insert ی سەر ڤیددیۆی ژێرەوە ئەبێ مانای ئەو ڤیددیو بچووکە بێتەوە ئەو ڤیددیۆی خوارەوە دێتە سەرەوە بڵێ ئێستا مانای ئەگەر بمانێت insert ەکەمان ئێستا زۆر بە خێرایی گەر بمانێت insert ەکەمان بە هێواشی بکەین ئەوە چەکەین لێرانە کلیک لەسەر ئەمە ئەەکەین ئەمە کەمە کوچمان بچووکەکەینەوە ئەمە ئەمە دێنینە ئەولاوە سیرکەن هەنێ هەرچەند بێنی لە بۆ لای دەستە چەپ لەبرەی کە تۆ دەهێنی بەولاوە کاتە ڤیددیوکە ئەو بەشیان زیاد دەبێت ئەنەیە ئەو بەشە جا دەبێت تۆ دەبێت ڤیددیو ژێرەوەش ڕاکێشی دەبێت ڤیددیۆی ژێرەوەش ڕاکێشی تاوەکو insert ەکە okay تاوەکو insert ەکە بە جوانی دیار کە ئێستا بۆ نەشتا دەبێت من ئەمە ڕاکێشم سەر ئا سەر ئەوە یعنی ئەوەی کە دامناوە تقریبا دقیق و چل سانتیم چل ئەوەی چل سانیە یان چل پێنج سانی پەنجا سانیە کە بێ ئەمەش ڕاکێشمە سەر ئێران گەر سەیر بکەین ئێستا سەیری ڤیدیۆکە بکەینەوە زۆر بە جوانی insert ەکەمان کرد یعنی بتەوێت دوو گرتە ڤیدیۆ لێک بدەیت بە شێوەی insert ئەوە یەکێک لەو ڕێگایانە بوو کە باسمان کرد جا ئێستا کەمێک چینە پێشەوە لە پێشکە و ئالێکن بە ڕێگایەکی تر insert ی سەر ڤیدیۆکێکن هەرچەند ئێستا ئەوەش یەکێک بوو لە insert ەکان سیرکەن هەر ڕێک وەکو فکرەکەی ئێمە دایناوە تا فکرێکی جوانە سیرکەن ئەو سەر سەبرە ناتۆخە بێ سیرکەن دوو وێنە تێکەڵی یەکە بێ لە insert ەکە یان دوو مقطع ڤیدیۆ زۆر جوان دەرەکەوێت ئەوە جۆرێکە لە جۆرەکە ها ئەمەش insert ێک بوو سیرکەن ئەمەش جۆرێکی تر بوو لە insert کە سیرکەن بەڵام وەکو ئەوەی ئێمە کە باسمان کرد چینە سەر لەقتەیەکی تر بزانین ئەوەش insert تشکە بوو هەمووی insert ەکانی بەو شێوەیە ئێمە باسمان کرد کراون دابین لەقتەیەک بدۆزینەوە یان خۆمان insert ێک insert ێک دروستکەین okay با لێرانە ئەها بەڵێ با لێرانە ئەمە ببڕین ئەمە وتمان کە لەسەر ئەم مقص ئەکەن ئەمڕۆ بەس باسی مقصمان کردووە okay. ئەو جارەی من بتوانم ئەم ڤیدیۆیە بە خێرای ئێستا ئەم ڤیدیۆیە خاوە چۆن خێرای بکەم وە دێم کلیک لەسەر ئەم هێمایە ئەەکەم ئەم کلیک لەسەر ئەم هێمایە ئەەکەم بۆرە کلیک لەسەر ئەم هێمایە ئەەکەم ڤیدیۆکە ڕئەکێشم ئەو ڤیدیۆی کە هەمە بزانم دەبێ ئەم فاصلەیە کەمێک گەورەکەم تاوەکو بتوانم بە شێوەیەکی ئاسایی ئەو کارە بکەم ئەمەیە ئەزم بەو کار ناکەم بەڵێ بزانین خوا خێرە ئەبێ نەخێر خێرانە بوو یەکێک لەو تایبەتمەندیانە هەبوو لێرانە ئەم بەشیان نەبوو ئەمە هێواشکردنە ئەمانە بوو بیرم نەماون okay با ئەمە بمێنێ لە دەرس یەک لە دەرسەکان کە بیرمان کەوتەوە باسیەکەین دواتر ئەم دوانە insert ی سەر یەک کەینەوە ئەم دوو ڤیدیۆیانە insert ی سەر یەک کەینەوە بەڵام ئەمزانم لێرانە لەم بەشیان نازانم چوونە دەرەوە بزانین ئەگەر okay ئەمە تەواوە ئەم insert ەمان ماوە دواتر ئەم ئیسێ ئەمە بینە سەرەوە تر ئەمە بینە سەرەوە ئەمە بێنینە ژێرەوە ئەمە بێنینە ئێرانە ئەمەش insert ێکی تر دروستکەین لەم بەشە هەرچەند وانە خۆشی insert تیا بوو بێ ئەمە کلیک لەسەر ئەم بەشە بکەین ئەمەش insert ێکی تر کەمێک گەورەی کەم ئەمە بێنینە ئەم بەشە okay تا ئەوەی کە insert ەی کە ئەکەم لێرانە با ئەمەیان بێ کلیک لەسەر ئەو screen ە ئەکەم ئەو scale ەکە ئەوە کلیکم لێ کرد کەمێک ئەمە بچووکەکەمەوە بە زۆر ناکە لە حەدی خۆی بچێتە دەرەوە بە ئاسانی من بیبینم ئا بەم شێوەیە ئەمە کەمێک دێنینە ئەولاتر هێشتا زۆر دێنینە ئەم بەشیان کە ئەویان بوو دەبێت کلیک لەسەر ئەمە بکەین لە scale ەکەی خۆمان سەیرکەن کلیک لەم بازنەیە ئەەکەین تاوەکو scale ەکەمان بێتە ئەنیمەیشن بێتە شتێکی بە جوڵا کلیکمان لەسەر کرد ئەی بینە کۆتایی ڤیدیۆکە کێنامانە کۆتایی کلیکێک لەسەر ئەمە ئەەکەین ئەمە کەمێک بچووکەکەن وتمان تاوەکو جوانمان لێ دیار بێ بەڵام زۆر زۆریش ناکە هیچ نەبینین ئێستا کەمێک بچووکتر یەکەینەوە okay لێرە بابێتە ئەم بەشێ لێرەش کلیک لەسەر ئەماکەم ئەنیمەیشنەکەم لێرە دەست بک لێرە کۆتایی هات بەم شێوەیە چیا ئێمە ئەمە ئەتوانین لێرانە ئەنیمەیشنەکە خۆمان لێرانە من بچووکی کەمەوە ئەگەر لێرە سەیری کەم سەیری کەم لێرە دەست پێ ئەەکە ئەمە بێنمە ئێرانە سەیرکەن ئەنیمەیشنەکەم هێشتا دوورە بیهێنمە ئەم بەشە سەیرکە ئەوە ئەوەش جۆرێک لە insert یعنی ئەو ڤیدیۆی سەرەوە لەگەڵ ڤیدیۆکەی خوارەوە بچوک ببێتەوە. ئەوەش توان جا بەس خێرایی ئەنجام بدرێەوە. سەیرکەن ئەو ڤیدیۆی کە ڤیدیۆی ڕئیسیەکەیە کە لێ ئەدا، ئەو ڤیدیۆی نوێی کە دێت کە ئەوەی لە ژێرەوە ئەوەی خوارەوە بێتە باگراوند، ئەوەی سەرە وەکو شاشێک بە خێرایی بچووکە بێتەوە. باسی بڕینمان کرد لەگەڵ چۆن ڤیدیۆ تێکەڵ بە ڤیدیۆ ئەکە، یعنی دوو مەقطع ڤیدیۆ تیا. لێرەش بتەوێت ڤیدیۆی یەکەم ئینسێرتی سەر ڤیدیۆیەکی تر بکەیت بۆ ئەوەی کە لە کاتی تەوابوونی ڤیدیۆ و دەستپێکردنی ڤیدیۆکە، یعنی سەرەتا کۆتایی ڤیدیۆ یەکەم و سەرەتای ڤیدیۆی دووەم بە شێوەیەکی جوان تێکەڵی یەک بێ کە سەرنجی بینەر ڕابکێشێ بەو شێوەی کە باسمان کرد. لەم ڤیدیۆ دەینە کۆتایی تا ڤیدیۆیەکی تر بەخواتان ئەسپێرم. هەر شاد و بەختەوەر بن.